سڵاوتان لێبێت. لە حەڤەی مانگی دووی ساڵی 2011 یەکەم پەخشی کەناڵی NRT دەستی پێکرد. هەر لە حەڤەی دووی ساڵی 2011 یەکەمین بەرنامەی من لەو شەوەیە پەخش کرا. بۆ یادی ئەم بەرنامەیە و بۆ یادی پەخشکردنی کەناڵەکە، کەناڵی NRT، بە پێویستم زانی کە بەرنامەیەک ئامادەکەم لەسەر ڕای هاوڵاتیان لەسەر ئەم بەرنامەیە و ڕای کارمەندانی NRT و بەڕێوەبەری کەناڵەکە لەسەر ئەم بەرنامەیە. لە ئێستایا ئەمە مایکە کۆنەکە بوو کە مایکی پێشتر بوو، لۆگۆی پێشتر بوو کە بەکارمان هێنا، بەڵام بە بۆنەی ئەوەی کە ئێمە گۆڕانکاری و نوێگەری لە کەناڵەکە یەکەین، لۆگۆی کەناڵەکە گۆڕین یەکین بەم لۆگۆ نوێیە. هیوادارین ئێوەش بەدڵتان بێت. ئەمە لۆگۆی نوێی کەناڵی NRT-یە. هیوادارین هەر کاتێک کە ئەم مایک و لۆگۆیە هاتە بەردەم ئێوەی هاوڵاتی خۆشەویست لەم بەرنامەیە و یاخود بەرنامەکانی ترا ئێوەش خۆشتان بوێت، چونکە مایک و ئەم لۆگۆیە هینی هەموو کەسێکە، هی هەموو هاوڵاتیەکە بەبێ جیاوازی هیچ ڕەنگ و بۆیەک، بەبێ جیاوازی کە ئێمە جیاوازی بکەین لە نێوان بیرکردنەوەی کەسەکانە، چونکە ئێمە خۆمان بە دۆستی هەموو کەسێک ئەزانین، دوژمنایەتی کەس ناکەین. کەناڵی NRT بۆ دروست بوو کە ئێمە پەنجە خەینە سەر ڕەخنەکان، بتوانین لە ڕێگەی ئاماژەکانی ئێمەوە یاخود لە ڕێگەی ئەو بابەتانی کە ئێمە لەسەرێ دوین بتوانین کێشەکانی ئەم وڵاتە چارەسەر کەین بۆ خۆشگوزەرانی ئەم وڵاتە، بۆ پێکەوە ژیان لەم وڵاتەیە. ئێمە لە یادی ئەم بەرنامەیە چەند بابەتێکمان ئامادە کردووە، هیوادارین ئێوەش بە دڵتان بێت و لەگەڵمانا بن. پاییزتان باش. لە یەکەم ئێوارەی پاییزا سڵاوتان لێ بێت. ئاخۆ ئێمە لە ژیانی خۆمان ڕازین یاخود ئاخۆ تۆ لە ژیانی خۆت ڕازیت؟ هەموو کەسێ بیزەب لە ساسە ژیانی خۆی ڕازی نییە بەڵام بەستر لەخوا بەزیا بێ بە حەدی خۆی باشە. لە ڕاستیا ئێمە قوربانی سیستەمێکی باوک سالاری و کۆمەڵایەتی ئەوتۆ بووین، هەر لە دایک و باوکەکانەوە، هەر لە مامۆستاکانەوە لەسەر ترس پەروەردە کرابووین. 55 دەقیقەیە لە ماوەی چەند سانیەکە ئەم ڕووداوانە دروست بوو، ئێستا خەڵک بەردەگرێتە هێزە ئەمنیەکان. ئێستا خەڵک ئەو شوێنی گرت کە ئەو شەقامەی گرت کە گەشت گەشت هێزە ئەمنیەکان تیان کۆ بووەوە. ڕێباز با تۆزێکیش لەسەر فەیسبوک و ناوەکانی فەیسبوک و شتە سەیر و سەمەرەکانی فەیسبوک قسە بکەین. ئەو فکرەی ئەم بەرنامەی جەنابە فکرەی من بوو کە ئێستا تەبعەن بەرنامەی تۆیە هیچ ڕەبتی بە منەوە نەماوە لەبەرەی signature ی تۆی پێوەیە یعنی ئیمزای تۆی پێوەیە ئەم بیرۆکەیە لە لای من لەوە هات کە بەرنمەیەک هەبێ کە دوور لە ڕسمیات جۆرێک بێ لە ڕاپرسیکردن لەسەر بابەتێکی دیاریکراو لە ناو خەڵکە ڕاپرسیکردنێکی عەشوایی ئێمە وا ڕاهاتوین لە میدیایە بەس قسە لە خەڵکی مختص و قسە لە خەڵکی شارەزا و قسە لە خەڵکانی سیاسی و خەڵکانی ئەکادمی و خەڵکانی میدیاکار و ئەوانە وەرگین من بۆ شکاندنی ئەو تەوقە بیرم لەوە کردەوە بەرنمەیەک بەرنامەی شێ بێ NRT کە بینەری ئاسایی و هاوڵاتی ئاسایی و خەڵکی سەر شەقامەکان و دوکاننارەکان و هاوڵاتی ئاسایی قسەکەر بن تیایا و موحەلیل بن تیایا و ڕەئی خۆیان هەبێ و دنیابینی ئەوان جارێکی کە بینەوە بە خەڵک خۆی. مۆسیقای ئەم بەرنامەیە کە وەک title ێک لە سەرەتایە دابەزێت و پێشکەش بە ئێوە ئەکرێت، ڕەنگە مۆسیقایەک بێ ئێستا زۆرینەی کەس حەزیان پێیەتی، ئەگەرچی ئەم مۆسیقایە هی خۆمان نییە، بەڵام مۆسیقایەکمان هەڵبژاردووە کە لەگەڵ ستایلی بەرنامەکەیا و لەگەڵ فکری بەرنامەکەیا بگونجێت. ئێستا بەڕێزێکیشمان لایە ئەڵێ مناڵەکەم زۆر گوێ لە مۆسیقاکە ئەگرێت و خوشکەزایەک وانە خوشکەزاکەی گوێ لە مۆسیقای بەرنامەکە ئەگرێت و متابعی بەرنامەکەش ئەکات. بەڵام چیەکا لە کاتی مۆسیقای بەرنامەکەیا؟ مانی خوشکەزامە هەموو ئێوارەیەک تەوقیتی دوو شت دەزانێ، هاتنەوەی باوکی لەگەڵ دەستپێکردنی بەرنامەکە. تەمەنی ئێستا بە هەڵەیا نەچووم ئەچێتە دوو ساڵ و نیو. چاوەڕوانەکە دەستپێکی مۆسیقاکە گوێ لێ ئەگرێت، بەڵام زۆر بە حوزنێکی زۆر زۆر سەیرەوە هەموو بەرنامەکە سەیرکا لەبەرەوەی کۆتایی مۆسیقاکەش جارێکی تر گوێ لێ بێتەوە. ئەگەر سەیری بکەین لێرە ئەمە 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 بەڵێ احساسێکی زۆر زۆر سەیری هەیە بۆی ناچار من مۆسیقاکەم لە بەڕێزان وەرگرتووە بۆم بردووە. ئەها یانی ئێستا لە ماڵەوە خۆی گوێ گرت لە خۆی گوێی لێیەتی هەر کاتێک هین بێ یەکسەر یەت چاوەڕوانیشەکە لە تەلەڤیزیۆنەکە دەست پێ بکات بەرنامە. ئێرەش ژووری پەخشە و ئەوە ئێستاش کاتی بەرنامەکەی بەندەیە. لێرە زۆر جار کە ئێمە بەرنامەکە با بڵین مۆنتاجەکەین دوای مۆنتاج کە ئینێرینە ئێرە MCR وانە کاک دانا؟ بەڵێ وایە کاک کاروان. کاک کاروان خۆت دەزانی من لە پەخشم یانی من ئەو جاران هەموو جارێک کە دووبارە بێتەوە بێ بیبینم و یانی مەفروزە چاوم لە پەخش وەکو ئیشەکەت وەکو ئیشەکەم بەڵام من هەموو ڕۆژێک یانی ئەو کە ڕۆژانێک کە لێرە متابعەیەکەم و لە ماڵیشەوەم هەر متابعەیەکەم. هەستەکەی مەسەن چێژی لێ بینیت بەبێ مجاملە توانی بڵێی نەوەڵا چێژی لێ نابینم. بەبێ مجاملە تەبعەن ناشڵێم تۆ یانی کارمەندێکی ئێن ئاڕ تیت و منیش هەر لێرەم و ئەمانە بەڵام هەموو بەرنامەکان بەڕاستی بینم شتێکی زۆر زۆر جوانە و متابعەیەکەم زۆر بە شێوەیەکی باش. بۆیە ئەو بەرنامەیە ئەو فکرەیەمان داهێنا بگەڕاین بەدوای ئەوەی کە پێشکەشکارێکی هەبێ چەند کەسێکمان تێست کرد ناگونجا لەگەڵ نابوون؟ تاوان یعنی ناگونجا لەگەڵ ئەوەی کە ئەمانەوێ علامەتێ باش نەبوو بۆ ئەو شوێنە چۆن ئەڵێ کەسی شیاو بۆ شوێنی شیاو ئەو شوێنە ئەو بەرنمەیە کە فەلسەفەکەی دواندنی خەڵکی ئاسایی بوو و ڕاپرسیکردن بوو لەگە خەڵکە لەسەر بابەتە ژیان بەسیتەکانی ژیانی ڕۆژانی خەڵک پێویستی بە کەسێکی بەسیت بوو کە لە هەمان کاتیشا قوڵ بێ کاراکتەرێ بێ کەسێ بێ پێشکەشکارێک بێ بتوانێ بە شێوازێکی بەسیت بە شێوازێکی ڕۆحسوک لەگەڵ خەڵکا هەڵسوکەوت بکا بەڵام سازج نەبێ یعنی سایلکەش نەبێ لە هەمان کاتە بە شێوە ئاگای لە دنیای ڕۆژنامەنووسی و دەوربینین و ئاکتین و مەسرح وانە بێ کە بتوانێ خۆی بگونجێنێ خەڵک بێنێتە قسە بیدوێنێ ئیستجوابی خەڵک کا ئەمە هونەرێ بوو لە هەموو کەسێکانیە هەتا ئەو کاتەی جەنابە هاتی کە تێستی تۆمان کرد یعنی سێرمان کرد هەردوو سفەتەکەت لێ کاتا تایە یعنی بە دیوێک بە دیوێکا بەسیتی بە دیوێکیشا زۆرزانی هەردووکی زۆرزانی وای کردو بەردەوام بێ ئێستاش بەردەوامە تا ئێستا و یعنی شوێنی خۆی کرۆتەوە و خەڵک متمانەیەکی لای دروست لە یعنی متمانەیەکی باشی دروست کردووە لەسەر حەسەبەوەی کە ئێمە ئەیبیستین و ئەیزانین و ئەیخوێنینەوە و وای کردووە بەرنامەکە ناجح بێ و کەناڵەکانی تری ناچار کردووە بە بەدوای تۆیا بڕۆن بەرنامەی هاوشێوە دروست بکەن کە ئەمە خۆی لە خۆیا شتێکی زۆر باشە و نەجاحەتە بۆ بەرنامەکەی تۆ ئەگەرچی تا ئێستا نەکراوە ئەو مۆدێلەی تۆ دروست بکرێتەوە لەبەرەوەی یەک جار مارکە ئەسڵێکە تۆیت و ئەوانەی تر هەمووی کۆپیە ئەگەر بیانەوێ شتی تری هاوشێوەی تۆ بکەن ناجح بن ئەبێ بە شێوازێ بیکەن کە شێوازی خۆیان بێ نەک تا ڕادەیەکی زۆر کۆپی کردنەوەی ئەوی تۆ بێ. ئەوە چەند کرێکارێکە لێرەیە کە چاوەڕێی کەسێکن کە بێت بۆ لایان و بڵێ با بڕین بۆ سەر کار یاخود بڕۆن بۆ کارکردن. ڕۆژانە هەزاران کرێکار لە بینا ئەکەوێتە خوار و سەقەت ئەبن و کەمئەندام ئەبن، تا ئێستا چیان بۆ کردوون سەندیکا؟ شەربەتێ بخۆرەوە. عافێتێ بێ ئاڤار بەڵام با ئایدی خۆمان بێت. ئەوە من خۆم کە شتە کڕم یانی زۆر نە ئەیناسم نە هیچ شتێ بەم دەڵێ با ئایدی خۆمان بێ یانی من لەوە تێناگەم یانی چی ئایدی خۆمان بێ کابرا شتە فرۆشێ یا هەڵێ نونێ پارە دامەنێ. چۆنی هاوژین؟ چۆنی باشی؟ ئەو بۆ ئەو لێ هاتووە؟ چیم لێ هاتووە؟ بۆ ڕەنگت زەرد بووە؟ وەڵاهی نازانم تۆ وایە بینی. وا زەعیف بوویت. بەڕاست زەعیف بووم؟ ئا بۆ ناچی بۆ لای دکتۆر بڕۆ فەحسێکی خۆ بکە بزانە چیتە بۆ ئەو لێ هاتووە؟ بێتاقەتە و بینم. وەڵاهی نازانم من خۆم بە باشە بینم. ئەی بۆ وا بێتاقەت دیاری؟ ڕەنگی قژ و شتیشت تێکچووە. یەعنی سبە ڕای تۆ چی بکەم؟ سڵاوتان لێبێ بینەرانی بەڕێز و خۆشەویست. زۆر جار ئێمە کەسێک هاوڕێکمان دۆستێکمان خزمێکمان دەبینین. لە جیاتیەوەی کە زۆر جار ئەگەر دڵی ناخۆش بوو ئێمە ئەم پرسیارانەی لێ ئەکەین پێی ئەڵێین ئەرێ بۆچی وا زەعیف بوویت؟ بۆچی وا بێتاقەتیت؟ یان بۆچی ئەوەنە قەڵەو بوویت؟ یاخود پێی ئەڵێین بۆچی وا ڕەنە زەرد بووە؟ وا لەم داماوە ئەکەین کە بچێتە لای دکتۆر ئیتر دکتۆریش پێی ئەڵێ بەڵێ تۆ نەخۆشیت یاخود ئەوەتا گرفتێک لە تۆیا هەیە ئەم داماوە ڕەنی زەرد دەبێت کاتێک کە ئەچێتە بەردەم ئایەنەکەش ڕەنی زەردتر ئەبێت ئیتر ئەو نەگبەتە ئەو ڕۆژە بە ڕەنجزەردی ئەیباتە سەر با بزانین ئێمە بۆچی ناتوانین لە جێی ئەوەی کە کەسێک دڵخۆش کەین بەڵام ئێمە زۆر جار دڵناخۆشێکین خەمبارێکین ڕەنجزەردیەکەین لەگەڵمانا بن. ئێستا تەلەفۆنیان بۆ کردین وتیان شێرێک خۆی کردووە بە بازارێکە ئەمە و بازارێکە شێرەکە خۆی کردووە بە ناویا و بزانین ئایا پەلامار هیچ کەسێک شیاوە بەڵام لێرە پێیان وتین بەداخەوە یەکی نیسان بوو. ئێمە بەردەوامین بەڵام لە پاش ناوبڕکەوە گەڕێنەوە بۆ لاتان دوور مەکەونەوە لەگەڵمانا بن. لە پاش ناوبڕەکەوە جارێکی سڵاوتان لێبێت حەزمان کرد ئێمە جگە لەوەی کە ڕای کارمەندان و بەڕێوەبەری کەناڵەکە لە سەر بەرنامەکە بخەینە ڕوو حەزمان کرد ڕای هاوڵاتیان و یاخود بینەری ئەم بەرنمەیە لەم بەرنمەیە جێی خۆی هەبێت و و ئەوانی ڕای خۆیان هەبێت لەسەر بەرنمەکە چاوی بە قوربان ئەم بەرنامانی منە بینی بەڵێ باشە بەڕای تۆ لە چ ئاستێکایە باشە ئەم بەرنامەیان باش نیە توانی بە ڕاشکاوی بڵێی. بەرنامەیەکی زۆر سەرکەوتوو زۆر باشە. ئاستێکی باشە دەستخۆشیتان لێکەم بەڕاستی لە هەموو بابەتەکانا ئەوروژێنن زۆر بەرنامەیەکی سەرکەوتووە دەستان خۆش بێت. وەڵایی دەست خۆشی لێکەم سەرنجی باشە دی لە هەندێ دیاردە و یانی ڕێی خەڵکی پرسی لەسەر ئەوەی کەوا ئەو بۆ ئەو دیاردانە چۆن و چۆن نییە. وەڵڵاهی قوربان ئەوەی نەبێ بڵێم لە ڕووی ئەو بەرنامەی تۆ زۆر زۆر تیا خۆشە هەر زۆر من هەر جەنا باوکیش دەناسم لە خزمەت بەڵام ئەوە نەبێ کە لە ڕوو یان هین بکەم یعنی بەرنامەیەکە بەڕاستی یعنی لە پێی ئەم چرخەیە و لە پێی ئەم وەزع و ڕۆژەیە و زۆر زۆر ڕێک و پێکە من پێم خۆشە زۆر کەسیش پێ خۆشە نەگەڕ چ شتێک هەیە لەم بەرنامەیە سەرنجی تۆی ڕاکێشابێت لە چ شتێکە؟ وەڵاهی ئەوانەی کە خەڵک تەسەوری نەکردووە تۆزی مەخسە وەکو ئەوەی بڵێین قین لێبوونەوە یا مەخسە دڵپیسی یا بەعزێ شت هەیە کەس بەلای ئەوە نەچووە کە ئەمینانە بکات تا ئێستا لە هیچ کەناڵوینەکە نەبیست و یعنی ئەو شتانی زۆر سنجی ڕاکێشاوم نائیشەکانی زۆر جوانە یعنی خۆزگا هەموو کەناڵی ئاوا هینی بکردایە و شتی دەرخستایە بیخستاتە سەر شتەکانی ژێرۆ چاکن لە هەرچێکتانە پرسم بەڵام بە ڕاشکایی وەڵام بەنەوە مجاملەی من مەکەن ئەم بەرنامەی منە بینیت بە تەئکید. بەلاتەوە چۆنە؟ وەڵا بەرنامەیەکی زۆر واقعیە پێش هەموو شتێ بەخێر بێن ببورن بەرنمەیەکی زۆر پێشکەوتووە و بەعکسەوە خەڵق واعیەکە ینی واقع ئەگەر یەکێ متابعەی بکە زۆر حەق مافی ئینسانی تیا بەعکسەوە زۆر چاکە چ شتێک هەیە لەم بەرنامەیە سەرنجی تۆی ڕاکێشابێت؟ وەڵا هەستەکەم هەمووی ڕێنماییە بەرامبەر هەموو هەنگاوێکی ژیان بۆ هەموو ئینسانێک. لە ڕێی تۆ برسم ئەم بەرنامە بەلاوە چۆنە هیوادارم بە ڕاشکایی بڵێ گەر خراپە با خراپ بێت بەتاکیت زۆر سەرکەوتووە دەستان خۆش بێت سەرکەوتوو بن هیچ ڕێیەک نییە لەسەری کە تێبینیەکە بێ لەسەری وەڵای هیوادارین پێشکەوتووتر بێت و بۆیە زۆریش بەدڵمە لەبەری ڕاستەکان خاتە ڕوو تۆ وەکو گەنجێک ئەم بەرنامە بەلاوە چۆنە زۆر پێشکەوتووە سەرکەوتوو ئەم بەرنامەیە بمێنێتەوە باشە یان نەمێنێتەوە؟ بەعەکسەوە بەردەوام بێ ڕێزم هەیە لەبەرئەوەی کۆمەڵی ئێمە ئێشتا زۆری ماوە بگاتە چەند قۆناغێک کە مافی ئینسانی تیایە بەعەکسەوە هیوادارم سەرکەوتوو بیت و زیاتر و زیاتر بەردەوام بیت. بەردەوام بێت؟ بەردەوام بێت. بەردەوام بێت. و لەش ساغ بێ. لەشی ئێوەش ساغ بێ. مەمنون. بەرنامەیەکی باشە و ڕێک و پێکە. لە چیا زۆر باشە لە چیا باشە کە تۆڵی باشە؟ باشە ڕۆژانە یتە ناو بازاڕەوە ئیتر ئەو ڕۆژ مەوزوعی ئەو ڕۆژە چی بێ تەرحیەکەی ئیش و مەشاکیلەکانی خەڵک بزانی چییە ڕۆژانە لەسەر ئەو مەوزوعە زیاتر ئەڕوا هەر ڕۆژە و ڕۆژ چەند مەوزوعێکە ڕوا شتێکی باشە. ئەم بەرنامەی منە بینیت؟ زۆر. زۆر؟ باشە بەلاتەوە چۆنە؟ بەڕاشکاوی پێم بڵێ ئێمە دایانی. کۆمەڵایەتیە زۆر باشە عەیبی نییە بەرنامەکی کۆمەڵایەتیە زیاتر باس لە ئەو کاروبارانەی کۆمەڵاتیەکە کە لە بازاڕە کە لە بازاڕ زیاتر هەیە دەستان خۆش بێ عەیبی نییە. هەستەکەی ئەم بەرنامەیە بمێنێتەوە باشە یان نا؟ بمێنێتەوە زۆر باشە چەند شتێکی شاراوە ئەخاتە ڕوو بۆ هاوڵاتیان زۆر باشە. زۆر جار سەیرێکم. بەڵێ. ئەم بەرنامەیە باشە یان خراپە؟ ئەگەر خراپە ئاساییە بیڵێ مجاملەی ئێمەش مەکە حەزەکەی مایکەکە ئێمە دەست خۆت خۆم ئەڕۆم. زۆرم بەلاوە چاکە. بەرنامەیەکی زۆر پێشکەوتووە دەستخۆشیتان لێکەم بەبێ مجاملە هیوادارم سەرکەوتوو بن یانی بەبێ مجاملە ئەو قسەیەکەین ڕای تۆ زۆر زۆر خۆشحاڵم دەستان خۆش بێ. بەرنامەیەکی زۆر ڕێک و پێکە. ئەمانە بەبێ مجاملە ئەیڵێی؟ بەڵێ. لە چیا باشە ئەم بەرنامەیە؟ هەموو شتێ هەموو ڕێکەوە. وەکو؟ هەمووی. هەمووی. بەڵێ. زۆر چاکە. بمێنێتەوە باشە یان نا؟ بمێنێتەوە. دایمە بەردەوام بێ. زۆر خۆشە دەست خۆش بێ. متابعەکەن؟ بەڵێ. لە چیا باشە؟ زۆربەی بەرنامەکان چۆن ئەڵێ کۆمەڵایەتین بەرنامەی چاکن. زۆر دەستخۆشیتان لێکەم جوانترین بەرنامەتانێ لە هیچ کەناڵێکی کایەوە بەرنامانە بەدی ناکەین کە باس لە کێشەکانی کۆمەڵگا کات. باشە من حەز دەکەم من لێرەیا بڕۆم باشە مایکەکە ئێمە دەست خۆتان ئەگەر گلەیتان هەیە بیڵێن. چاوی ئێمەی. گلەیمان نییە دەست خۆش بێ عەیبی نییە. دوایی نەڵێن بڵێن وەڵا بە زۆر. نا زۆرداریتان نییە. وەڵا باشە پێشکەوتن. باشە؟ بەڵێ. وەڵا زۆر باشە دەست خۆشیتان لێکەم. ئەگەر خراپە بڵێ خراپە ئاساییە. نا وەڵا زۆر بەلامەوە باشە. بەڵێ. لە چیا زۆر باشە؟ لە هەموو ڕووێکەوە یانی. چ بەرنامەیەک لای تۆ سەرنجی تۆی ڕاکێشاوە مەسەن کام بابەتە بووە کە سەرنجی تۆی ڕاکێشاوە؟ دایک. بەرنامەی دایک؟ بەڵێ. سیحەتێ باشە کاکە هەر بەدەم ئیشکردنەوە ئەم بەرنامەی منە بینیت؟ ئەی بۆ نایبینم ئەرا وەڵای بینم. بەلا تۆ باشە یان خراپە؟ بەلامەوە زۆر باشە بەرنامەیەکی زۆر جوانە. بەبێ مجاملە پێمان بڵێ. بەبێ مجاملە. بەبێ مجاملە. ئەی تۆی بینیە بەرنامەی؟ وەڵا منیشی بینم ڕۆژهەڵاتی مەڵام بینم. لە کوێ بینی تۆ؟ وەڵا لە ئێران بینم. بە سەتەلایت؟ بەڵێ بە سەتەلایت. بەلا تۆ چۆن ئەم بەرنامەیە کە لە ڕۆژهەڵاتەوە ئیبینی تۆ؟ وەڵای جوانە بەڵام ئەگەر بکری یەک تۆز ئاگایی فرەتر بن بە مەردم بە بۆنی بێهداشت و ئەم جۆر شتێ ڕعایەت بکرێ زۆر زۆر چاکترە بێ لە ناو قەزا خوریەکان لە ناو یعنی زیاتر ئاگاداری بکەن ئەرێ وەڵا ئاگاداری بکەن زۆر چاکترە بێ زۆر زۆری بەرنامەکانی بینیوە؟ وەڵا ئیبینم کەم تا بیژێ بینم بەڵام ئیتر تەرەفداریم بەرنامەکەتان نەبینم. لە چ شارێکی؟ وەڵا من لە سنەم. بەڵێ. ئەوانیش وەکو بزانی هاوڵاتیانی سنە لێ سەیر دەکەن؟ ئەی چۆن ئەرێ وەڵا سنەیی ئەکسەر زۆربەی هەموو لە کەناڵەکانی کورسات و ئێراق زۆر سەیری ئەکەن. پێتان خۆشە ڕۆژە ڕۆژان بەرنامەی بێتە ناو شاری وەڵا ئەرێ وەڵا زۆر حەزی پێ ئەکەین. هیوادارم ئێوەی سەرکەوتوو بن. خۆشحاڵم. سڵاوتان لێبێ چۆنی قوربان گیان مانوو نەبی بژیت. ئەم بەرنامەی منە بینن؟ بەڵێ. لە کوێ سەیرەکەن لە سەمخانەکە؟ لە سەمخانەکە بەڵێ. چۆنە بەلاتان ئەم بەرنامەوە باشە یان خراپە؟ زۆر باشە زۆر پێشکەوتوو. بەبێ مجامەلە بەبێ مجامەلە بەڵێ. بەڕاستی بەرنامەیەکی زۆر زۆر پێشکەوتووە هیوادارم زیاتر پێشکەوتوو ئەمە بەبێ مجامەلە پێمان ئەڵێی؟ بەبێ مجامەلە هیچ. ئەگەر هەست دەکەی مەسەن لەبەردەم ئێمە من مایکەکەت ئێمەیە پێشەوا تەسویری کات و من ئەڕۆم. بەستاقەم زۆر زۆر سپاس کاک ئارمان گیان بەڕاستی من هیوایەتم ئەوە بوو بەڕاستی من لە بەرنامەیەکی ئاوا یانی تۆ بیت مقابەلەیەکم بکەیت پێ خۆش بێ ساتم زۆر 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 پێ خۆشحاڵ بووم زۆر زۆر هیوادارم بەرنامەکەتان زیاتر پێشکەوتووتر بێت هیوادارم تەمەن درێژ بی کاکە کاروان ئێوەش تەمەن درێژ بەس چۆنی بەڕێز ئەم بەرنامەی منە بینی پێشەوەی سەمونەکە وەرگری بەڵێ تۆ چۆنە وەڵای نەمبینیوە تا ئێستا وەڵای بینم وەڵا نەمبینیوە بورە هیچ بەرنامەیەک نەبینی وەڵا حاڵی نەبووم ئەم بەرنامەی منە بینی بەڵێ چۆنە بەلاتەوە زۆر زۆر بەدڵمە بەڵێ زۆر بەبێ مجاملە پێمان نەوەڵا زۆر زۆر بەدڵمە زۆر سپاس لەگەڵ بەرنامەکەت پێشەوەی سەمونەوەکە وەرگریت ئەم بەرنامەیە ما بینی بەڵێ بەلاتەوە چۆنە تیادیش بەس ڕۆژانە باسی ڕۆژانی خەڵکا پێم وایە باشترە ڕۆژانی خەڵک بکات پێم وایە باشترە بەڵێ هەستەکەی باسی ڕۆژانی خەڵک ناکات تا ڕادەیەک زۆر ئیتیمامی پێ نەیراوە بەڵێ ئێمە ئیتیمامی بێ مەسەن چۆن ڕشتی ڕۆژانی خەڵک کێشەی ڕۆژانەی خەڵک بکرێ بەو شێوەیە هەست ناکەی مەسەن بۆ نمونە ئێمە باسمان لە کێشەی ڕۆژانی خەڵک کردووە لەم بەرنامەیە ناڵێم بە ڕێژەیەکی کەم نە یانی نەکراوەتە سیستەمیەوە یانی زیاتر ئێمە بیکەین بەڵێ بە ڕەئی خۆم دەستان خۆش بێت بۆ بەرنامە. بەبێ مجامەلە زۆر سەرکەوتووی بەڕاستی موعجیبم بە بەرنامەکان بە هەندێکیان بە تایبەتی جەنابتان. بەڵێ نا مەبەستم بەرنامەی منە. بە تایبەتی بەرنامەکانی تۆ جوانە ئەچێتە ناو خودی خەڵکەکە و خەڵک بە ئازادی قسە ئەکا مرۆڤیش ئازاد بوو مانای هەستەکەی خەڵک توانێتی بە ئازادی قسەکە لەم بەرنامەیە؟ بە تەکید لە بەرنامەکەی تۆ بەت هەندێ هەندێ تا ئێستاش ئێستاش بەداخەوە تاکەکانی کۆمەڵگا بەعزێکیان ترسیان لەسەر دەمە لە وتەکانیانە لە لەو ترسیان لەسەر ئێمە خۆمان ترسیان هەر هەیە ئەترسن لە چواردەورە ترسن ئازادی ئەتوانم بڵێم لە لای تۆ بەر کەماڵە بەس لە هەندێک جێگای کە بەر کەماڵ نییە. زۆر چاک ئەم بەرنامەیە بمێنێتەوە یاخود کۆتایی پێ بێت؟ بە تاکید هەتا بمێنێتەوە باشە هەتا بچنە ناو کون و قوژبنی کۆمەڵگاوە چاکترە ئەم نوعە بەرنامانە ئەبێ زیاتر بێ کەمتر نەبێ. لە ئێستایا یادەوەریی زۆر سەیر لەم شوێنە هەیە ئێستا بۆتان ئەگێڕمەوە. یەکەمین جار کە لە ئێناڕتیەوە منیان نارد بۆی کە بەرنامەیە بکەم بەرنامەکە لەسەر بابەتێک بوو کە ئایا خەڵک بۆ بەسەر هێڵی پەڕینەوە ناپەڕێتەوە یاخود ئەو پردانەی کە دروست کراون کە بۆچی خەڵک بەسەرا ناپەڕێتەوە بۆ ئەو بەرجادەکە بۆی کە دوور بوون لە ڕووداو. ئەمە یەکەمین شوێنی وێنەگرتنی بەرنامەکەی من بوو. ئەو کاتە ڕەخنەمان لەوە گرت لە هاوڵاتیان کە ئایا بۆچی بەسەر هێڵی پەڕینەوە ناپەڕنەوە. با بزانم ئێستایە. سڵاوتان لێبێ. چۆنی خاڵە گیان؟ ئەو پردە ئەزانی؟ گیان بەڵێ. خەڵک بەسەریا پەڕێتەوە کو بزانی؟ وەڵاهی خەڵکی گەرمیانی نێمە قابیل لەوانەیە هەر کەمە کەمە پەڕێتەوە چۆن؟ کەمە کەمە. بۆچی خەڵکی ئێمە بەسەر هێڵی پەڕینەوە ناپەڕنەوە یان پردێکیان ناپەڕنەوە؟ وەڵا دوو لە ڕووە. نا خوا نەکا ئەو قسەیە. یانی هەست هەست ناکەین کە ئەوە بۆ ئێمە دروست کراوە؟ ها گیان بەڕێ وەڵا. ئەرەوەڵا بۆ دروست کرا ئینسان تووشی هیچ نەبێ. بەڵێ بەڵام بەسەریشا ناپەڕینەوە. ئەرەوەڵا وەڵا من خۆم دیوە بۆ سەریا پەڕم و. ئا بەس دەستێ ما نەبی لە شوێنێکی دوور هاتین. نەمابینە ئەلیوە بێ بەرەوەڵا پەڕین و. بەس داواکەین ئەو خەڵکانە سەریا پەڕن و. تا ئێساش کە ئەو کێشەیە یاخود ئەو ڕەخنەیە کە بەردەوامە خەڵک بەسەرا ناپەڕێتەوە بەڵام من حەز دەکەم هەر من و پێشەوای وێنەگر ئەو کاتە کە لەگەڵ وێنەگرێکی ترا کارمانە کرد کە ناوی ڕێبین جەلال بوو لێرەوە سڵای لێ کەین کە ئێستا و لە شوێنێکی تر کارەکات ئێمە ئەو کاتە لێرە کە وێنەمانە گرت باسی ئەومانە کرد کە خەڵک بۆ بەسەر هێڵی پەڕینەوە یاخو بەسەر پردانەیە ناپەڕێتەوە ئەو کاتە ئەمانە نشکێنرابوون ئەوەی کە ئێسای بینین ئەم سەقفە نەشکێنرابوو بەڵام ئێستا سەقفەکەش شکێنراوە شوێنەکە کەس بەسەریا ناڕوات خەڵکیش بۆ خۆی شتی سەیری سەیری لەسەر نووسیوە ئەو کاتی کە ئێمە هاتینە ئەم نووسینانە نەبوو ئێستا بووە بە شوێنی نووسین و شکاندنی سەقفی پردەکە لێرە شوێنەمانە گرتە خوارەوە ئەمان بزانین کێ ئەپەڕێتەوە بەسەر شەقامەکەیە بەڵێ هەر لە یەکەمین شوێنی وێنەگرتنی بەرنامەکەەوە کە لەسەرم پردە بوو کە یەکەمین بەرنامەم لێرا پێشکەش کرد ئەو کاتە تۆزێ شەرمیشمە کرد کە دەرنەکەوم بەڵام ئێستا بە بۆنەوەی کە ئەزمونونەکە بەردەوام و بەرنامەکە بەردەوامە بۆیە ڕەنگ هەو شەرمە تۆزێ شکێنرا بێت ڕوبەڕووی کامێرەکە وەسمەوە پێشەواشە چۆنی پێشەوە باشی هەر لەم شوێنەوە پێتان ئەڵێم من بەردەوامم کامە یەکەمی شوێنی وێنەگرتنی بەرنامەکەی من بوو من بەردەوامم تا ئەو ساتەوەختی کێوە ڕازین بە بەرنامەکە بۆیە ئەڵێم تا بەرنامەی داهاتوو بەخواتان ئەسپێرم کاتێکیش ئات یەکتری بینەوە ئەوە دەستیشی کرد بە باران.